ئەم شارە جیاوازە لە هەموو ئەو شارانەی دیکەی باکووری کوردستان. ئێرە دیاربەکرا، شارێک کە گۆچکەکانی ناوی گوێبیستی هەموو گۆرانیەک بێ. زۆرینەی خەڵکی ئێرە بە کوردی گوێ بۆ ئاوازەکان ڕادەگرن. بەڵام ئەوەی کام جارە میوانێتی بە کوردی گۆرانی ناڵێ و دیار بەکریش گوێگرێتی. هەڵوک لێڤند چینیچین هەرگیمی کەپار بچن بەندینی بیرکاری بۆڵوسم بوون ئارزمدا. کاک گۆرانی بێژێکی تورکە هاتۆتە شارەکە و یەکەم شوێن کا بەسەری کردەوە خانەی بێسەرپەرشتان و خانەی خاوەن پێداویستی تایبەتیەکان بوو. ئەمە وای کرد خەڵکی ئەو شارە ئەو گۆرانی بێژەیان خۆش بێ و ئامادەی کۆنسێرتەکەی بن. زۆر دڵخۆشم کاتێک بیستم هەڵووک هاتۆتە ئێرە. من بەڕاکردن بلیتم کڕی. پێم وابوو ئەوە فرسەتێکەوە ناکرێ لەدەست بدرێ. هەرچەند پێشم خۆش بوو کۆنسێرتەکە لە ستەیجی کراوەدا بووە. داهاتی کۆنسێرتەکە لەلایەن هەڵووک لێڤێندی گۆرانی بێژەوە پێشکەشی چەند خانەوادێکی هەژاری دیاربەکر کرا. ئەمە زیاتر ئەو گۆرانی بێژەی لە خەڵک نزیک کردەوە و هێندەی دیکە ژماری ئامادەبووانی زیاتر کرد. هەڵووک لێڤێند لادایک بووی ساڵی 1968 لە شاری ئەدەنە. لە بنەڕەتدا خێزانێکی عەرەب هاتۆتە دنیاوە، بەڵام عەرەبی نازانێ و دۆستایەتی زۆربەی گۆرانی بێژانی کوردی کردووە و هەمیشەش هەوڵی داوە خاڵە هاوبەشەکانی نێوان کورد و تورک و گەلانی دیکە زەقتر بکاتەوە. لە ڕووی ستایلیشەوە هەڵووک زیاتر کاریگەرە بە ستایلی ڕۆژئاوایی، زۆربەی گۆرانیەکانیشی لە ستایلی ڕۆکە. مأملي الأطفال السماح.